سلاو لە هەموو هاوڕێیان، ئەمڕۆ سی شەشی 2022. زۆر جار پرسیاری واکەڵێ بۆچی چۆن باڵندە جووت بکەین، ینی زۆر جار کە یەکێک تازە باڵندە بەخێوەکات پرسیاری ئەوە ئەکات، دەڵێت چۆن باڵندەکانم جووت بکەین. بەڕێزان تۆ ئەبێت هەچ کاتێک کە تۆ بڕیاری ئەی باڵندەت هەبیا باڵندە جووتی کەی، یعنی زاوزی پێ بکەین. کاتێ ئەم بڕیارە ئەبێت یەک خاڵی زۆر زۆر گرنگە کە هەموو بەخێوکەرێک بیزانێ، ئەیش قۆناغەکانی ژیانی باڵندەیە کە پیا ئەڕوات، قۆناغی لە هاوینا، قۆناغی تولەکە لە پاییزەوە تاوەکو کۆتایی زستان، قۆناغی پشووە لە بەهارا، قۆناغی جووتکردنە، دوایەوە قۆناغی تولەگێتەوە، کەواتە چوار قۆناغی سەرەکی هەیە کە ئەبێ بەخێوکەر بیزانێ کە لە بینی قۆناغی پشوو، قۆناغی جووتکردنە، قۆناغێکی کەیە پیاڵن قۆناغی ئامادەکردن کە ئەم باڵندەکەت ئامادەکەی بۆ جووتکردن، کە ئەم قۆناغانە هەمووی پەیوەندی بە سێشتی سەرەکیەوە هەیە، یعنی بە درێژایی ژیانی باڵندە بە هەموو ئەو قۆناغانەی کە پیاە ئەڕوات سێشتی سەرەکی هەیە کە بەخێوکەر ئەبێ بە تەواوەتی لی تێبگە: خۆراک، گەرما، پلەی گەرما لەگەڵ ڕووناچی. ئەم سێشتە بە کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر ئەوەی کە ئەم باڵندەیە بچێتە ناو یەکێک لە قۆناغەکانەوە، یاخود یەکێ لەو قۆناغانە تێپەڕێنێت. ئەبێت بەخێوکەر ئەمە بزانێت، ئەبێت بزانێت ئەم باڵندەیەت ئەکە قۆناغی تولەکە کە یەتە لای تۆ تولەکە، یعنی پەڕەکەی ئەگۆڕێ، ساڵانە پەڕی ئەگۆڕێ، پەڕی لێ ئەبێتەوە. لەم کاتەیە ئەبێ ئەم باڵندەیە بە قۆناغی تولەک تۆ بابڵین مامەڵی لەگەڵا بکەی. دوای ئەوە کە قۆناغی تولەک تەواو ئەبێت، ئەبێ بەخێوکەر ئەوە بزانێت ئەم باڵندەیە پێویستی بە قۆناغێکی کە هەیە کە ئەبێ زۆرترین کاتژمێرەکانی ڕۆژ بڕین 24 کاتژمێری شەو ڕۆژ، ئەبێ زۆرترین کاتژمێر بەلایەنی کەمەوە 16 سەعات ئەم باڵندەیە بنوێ، بۆیە ناوی قۆناغی پشووە. و لەم قۆناغەیە پلەی گەرما تا نزم بێت باشترێکە بۆ باڵندەکە، یعنی خوا باڵندەی وا دروست کردووە. کاتێک باڵندە ئەنوێت ئەو کاتە پلەی گەرمای لەشی جێگیر ئەبێت. بەڵام ئەگەر وزەی کۆ نەکرد بێتە وەکو پێویست بە ڕۆژ، لەوانەیە بۆ نمونە لەم 16 سەعاتە کە ئەنوێت 14 سەعات وزەی کۆ کردوێتەوە، 2 سەعاتی وزە دا ئەبەز، یعنی لەو کاتە پلەی گەرمای لەشیش دا ئەبەزێت، لەوانەیە لەو کاتە باڵندەکە تووشی کێشە بێت. بۆیە خۆراک و خۆراکی تەواوکەریش کە ئەمە زۆر زۆر گرنگە، پاکوتەمیزیە و پێویست ناکرێت پاکوتەمیزیەوە لە بڵین ئەبێ هەموومان نەزانین بۆ مرۆڤیشە بە هەمان شێوەیە. بەڵام ئەوەی کە گرنگە ئەم بەخێوکەرانی کە باڵندە تازە ئەکڕن، هەمیشە لە قۆناغی تولەکە ئەبێت باڵندە نێرومێ بە یەکی شەوبێک کێشەی نییە، لە قۆناغی پشەش پشوشا بە هەمان شێوەیە، چکە کۆ ئەندامی زاوزیان سست ئەبێت. بەڵام ئەگەر بەخێوکەر بووی بکرێت دایمە جیان کاتەوە نێر بە جیا مێ بێ بە جیا باشترێکە. خۆراک خۆراکی تەواوکەر کە ئەمە یەکێکە لە خاڵەکان، لە سێ خاڵەکە کە زۆر زۆر گرنگە تۆ باڵندەکانە خۆراکێکی تەندروستیان بیتێ، خۆراکێکی تەواوکەری تەندروستیان بیتێ بە پێی ئەو قۆناغەی کە پیا ئەڕوات. پلەی گەرما ئەبێ پلەی گەرما لەو قۆناغەی کە تایەتی بە پێی ئەو قۆناغە ناکرێت تۆ باڵندە ڕابگری بە درێژایی ساڵ. ئەم چوار قۆناغی هەیە تۆ لێک پلەی گەرما ڕای بگری بە درێژایی ساڵ، تۆ یەک خۆراک و خۆراکی تەواو، یعنی یەک خۆراکی تەواوکەری بیتێ کە ئێماڵین خۆراک تەمەن خۆراکەکەی جێگرە تێکەڵەکەی، بەس خۆراکی تەواوکەرەکە جیاوازە بە پێی قۆناغەکان. زاهیدەن و گوتمان پلەی گەرما، پلەی گەرما و ئەمە زۆر زۆر گرنگە کە بە پێی قۆناغەکان پلەی گەرما، بۆی ئەم باڵندەیەم ئۆتۆماتیکی لە مێشکیا تۆ تێکینەی ئەبێت ئۆتۆماتیکەکە وەکو چۆن بێت وا بێت کە ئیتر بە پێی قۆناغەکان تۆ سوود لە باڵندەکە ببینیت. دوای ئەوە ڕووناچی، هەر قۆناغە و ڕووناچی خۆی هەیە، هەر بابڵین لە 24 کاتژمێردا چەند ئەبێت ڕووناچی لەسەر ئەم باڵندانە بن، ئەمە زۆر زۆر گرنگە کە بەخێوکەر ئەبێ بیزانێ. ئەگەر هات و تۆ بە تەواوەتی لەم خاڵانە گەیشتیت، هەر یەکە و بە پێی ئەو قۆناغەی کە پیا ئەڕوا، زۆر بە ئاسانی ئەتوانی باڵندەکانت جووتکەیت، یاخود فێر ببیت چۆن جووتیانەکەیت، کە ئەمە بابڵین بنچینەی بەخێوکردنی باڵندەیە کە بەداخێکی زۆرەوە، کە بەداخێکی زۆرەوە لە سەتا
با باسی صد نکن زور بی زوری بخیو کرانی باونده یا او ام زانیاریانه ان لایو خواخوای انه پپل پل تیرکانی انجود کن بوی ام همو چشنه یا خود کس باسی ناکا با تواوتی اگر بخیو کر بیتو لم قناغانی جانی باونده تی بگاد زور با آسانی اتوانی هر جور باونده یک الان قرصا رای بگری تو بیا چوشیلی بگری گرنگ اوی روناچی پلی گرما خوراک که الان خوراک خوراک و خوراکی تاوکر به یک اوه پاکو تمیزیش لاموی گرنگ تریکا امانه زوز و گرنگ بررزان که ایما بیزانی که بخیوکر بیزانید یعنی من اگر هچ کسی بیتو پیبلم یعنی امر راستی که ایه که تو امشتو زانی امسیشتا تیگیشتی لسطاسد هر قناقو چی پیویستا باور بیت همو بالندکانو کو یگوه یعنی من خوخوتانی بینن من بعد جیم جود کردوه کناریم جود کردوه سیسکنم جود کردوه زیبرام جود کردوه گولد امدینم جود کردوه قمریم جود کردوه کترم هبوه مریشکم هبوه ایستش چه بالنده که الان زوزو قرص رای بگرم نگه لبروی من زوزو شارزم نخیر لبروی تیگیشتون لسط آسط لقوناغه کانی جیانی بالنده و هر قوناغه و بپی قوناغه که پیا اروات خوراکو خوراکی تاوکر طبعا به یک وی کوتمن لگر او سیشت که خوراک و روناچی و پلی گرما اگر به شیوه کی تندروزو کو چون بالنده لدر و اجی بوی دابین که به بی هیچ کشه تو سرکوتو ابی یک خالی کی که گرنگ اویا بخیوکر ابی یک جار بریار بد بریاری او بعد چون ایوه فیر ببید آیا ایوه به شیوه کی زانستی فیر ببید یا به شیوه کی حرمچی و بازاری لگر رزما ببورن او قصیب کم کاتی بشن رگی چی زانستی اگر ری ناکری هرچی اگر چی چی و تو بخصیب کید کبو بشیوی چی بازاریش او کاتار یکو شتی کله ابی هر روشو شتی چی بیتی هر روشو بشیوی بی اوی که گرنگا بخیو کرد اوی که اوی بیزانی اوی کاتی ایم بالنده اخی نقوناقی آماده کردم یعنی الین علم روا ایم بریار ما ناو بالنده کان زود دکین ابی او قفزی جی جیر بیو نجولید لو شوینا گرنگ نیه زو کسالی برز بیه نزب اوانه راحت نی بالنده که چون رای بینید او بالنده بو شیوه راحت هچ پرسیاری که بیمن لخزمتا